لە ئاسۆیەکی دوورە دەست ئاوا بوو زەردەی پایزی دەتگوت بووکێکی بێ نازە پەردە جێ دێڵێ بە زیزی پەڵە هەورێکی چڵکنە گرتی سووچێکی ئاسمان گەڵای زەردی دارێک وەری زریان بردی بەرەو نەمان. جووتێک کۆتری سەر بە کڵاوە هەڵکوڕماون لە سوانەیەک، دیارە لەو دەور و بەرانە پێیان شک دێ هێلانەیەک. پاساری سەرداری کۆڵان فڕەوجیکەیان لێ بڕا، قەل فڕی فڕی تا ون بوو، هەر ڕووڕەشی خۆی پێ بڕا. شەپۆلێک مۆسیقای بەسۆز هات و ڕابورد بە بن گوێما، شوێنێکی بۆ خۆی کردەوە لە ناخی دڵی توێ توێما. ئاخر کۆڵی بۆ بردە ژوور باربەرێکی درێژی ڕووت، دەرکی دووکانی گاڵەدا مام حاجی بەرەو ماڵ بزووت. نازدارێکی چارشێوبەسەر بە تەنیشتمدا تێپەڕی، بە غاڕ هات و توند قیژاندی ڕووتەڵەیەک بە بەدفەڕی. کەمێک ڕاوەستا جا ڕابورد ئەو لاوەی جادەی دەپێوا، دیار بوو خێسێکی دابوویە ئەو شۆخە لە بن چارشێوا. کیژێک خۆی لە ژوور کوتاوە دەرکەی حەوشەکەی پێوە دا. ئیتر شوێنەواری جوانی بە دی ناکەم لەم نێوەدا. تا تاریکان پەیدا دەبێ چۆڵ و چۆڵتر دەبێ جادە. نە دێتە دەر کیژی لەبار نە ڕادەبرێ لاوی سادە. هەوا بوو لێڵە هەوا بوو لێڵە ئاو لێڵە گوڵ سیس بووە گەڵا زەردە تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەو دیوار و دار و بەردە تەماشای هەر شتێک دەکەم ڕەنگی پاییزی گرتووە جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە چاوم لە ئاسمان بڕی دڵم هێندەی دیکە گیرا گەلێک بیرەوەری کۆنم لەپڕ هاتنەوە بە بیرا. ئارام ئارام بە لۆژەلۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە. نە کەس لە پێشمدا دەڕوا، نە کەس دیارە بە دوومەوە. نا نا ناڕۆم، مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ. داهێزراو و ڕووگرژ تووڕە، دڵ پڕ تاسە مێشک بەتاڵ. ئاخ ئاخ دیسان ڕووپەڕێک دڕا لە ڕۆژژمێری تەمەنم ئاخ دیسان شەو داهاتەوە من هەروا دوورە وەتەنم ئاخ دیسان چوومە ژێر باڵی ڕەشی شەوگاری تەنیایی ئاخ دەبێ دیسان بچێژم ژەهراوی تاڵی جودایی ئاخ دیسان دەبێ ڕابوێرم لە ژوورێکی سارد و سڕدا دەگەڵ ئازار دەستلەملان بم تا بەیان لە نوێنی شەڕدا دەڕۆم دەترسم دەلەرزم لە پەلاماری مۆتەی شەو داد لە دەست ئەم دڵەی بە خەم وای لە دەست ئەم چاوەی بێ خەو دەڕۆم تا سەر پێکەوە نێم دەگەڵ زام و دەرد و ئێشم دەڕۆم تا شەوێکی پاییز من شەونخونی بکێشم. دوور قاقایەکم گوێ لێ بوو دەتوت گوللەم پێوە دەنێ. چۆن؟ بە ئێوارەی پاییزیش هیوا هەیە پێ بکەنێ؟ خەیاڵم ببوو بە وشە نەمزانی کەس بە دوامەوە دەنگێکی لەرزۆک و نەرم بە سپایی جوابی دامەوە بەڵێ هەن و بەڵێ هەن و یەجگار زۆرن بازرگانی فرمێسک و خوێن بەڵێ هەن و پێ دەکەنن بە سەر بەهەش بە مل بە کوێن بەڵێ هەن و پێ دەکەنن بە من بە تۆ بە هەزاران بە داخی باوک کوژراوان بە هەنیسکی هەتیو باران بە نەزانی بە نەخۆشی بە تاریکان بە شەوەزەنگ بە زنجیر بە تەناو بە دار بە گرتووخانەی تەڕ و تەنگ. بە بۆکڕووز بە چڕە دووکەڵ بە هاڵاو بە گڕ بە ئاگر بە تەم بە مژ بە هوڕڕە بە دۆک بە تۆفانی وڵاتداگر بە بوومەلەرزە و ڕەشەبا بە سووتمان و زیان و زەڕ بە هەرچی خراپ و شوومە بە کژ دەستکردی خوای شەڕ بە ناڵە بە کوڵ بە گریان بە سینگکوتان بە ڕووڕنین بە بەرگی ڕەش بە چاوی سوور بە گۆڕخانە بە کۆڕی شین. بە کەڵاوە بە کوندەبوو، بە کەلاوە بە کوندەبوو، بە دیواری هەرەسهێناو، بە داوێنی تیتۆڵ تیتۆڵ، بە ئانیشکی پینەکراو، بە نووکەنووکی بێوەژن، بە هانەهانی ماندووان، بە زیڕەزیڕی مناڵان، بە نووزەی نیوە زیندووان. بە نەڕەنەڕی جەلادان، بە قرمەقرمی شەستیران، بە ویڕەویڕی قامچییان، بە ئەشکەنجەی ڕووناکبیران، بە چڵکی یەخەی کرێکار، بە کەفی سەرشانی جووتێر، بە پەچە و ڕووبەند بە خەنجەر، بە یەکنەبوونی مێ و نێر، بە قەڵەمی بەزیوی کول، بە زمانی لەبندابڕاو، بە دەرکی داخراوی فێرگە، بە کتێب و دەفتەری دڕاو. لە قامووسی ئەوانەدا بەزەیی مانای نەماوە، بێزیان لە بزە هەڵدەستێ، وازیان لە خوێن و زووخاوە. هەر دڵۆپێ خوێنی لاوێ بۆ وان یاقووتێکی سوورە، هەر تکەی فرمێسکی کیژێ بۆ وان مرواری بەرموورە. هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرم دەکا، لەشی ڕەق و زگی برسی جێ پاروویان نەرم دەکا. سەرمایەی وان لە گەڕدا بێ با زۆر دەرک بە قوڕ گیرێ، دۆلار لە برەو نەکەوێ با کۆڵەوار بێ داپیرێ. دەبا خوێن بێ و سەران بەرێ چەرخی کارگەیان بگەڕێ پێدەکەنن پێدەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ گوتم گوتم کەوابوو ئاشنا بەشی ئێمە لە نێو چوونە وتی نا نا وتی نا نا دوور بنواڕە دوور بنواڕە ئاسۆ ڕوونە.